ئینسان هەر کاتێ ویستی خوا ببینێ ئەبێ بە چاوی سەر خوای گەورە ببینێ ئەبێ بە چاوی دڵ خوای گەورە ببینێ یعنی وەکو مەوسا فەرمێ فرمێ بە چاوی سەر خودا بینە و بە چاوی سەر خودا زانە یعنی ئینسان ئەبێ بە چاوی سەر خوای گەورە ببینێ بە چاوی مێشکیش خوای گەورە بناسێ بۆیە ئێمە کە خوای گەورە ناناسین ئەکەوینە زۆر لە هەڵەکانەوە بۆیە ئەگەر مستەلەحی خوانە ناس بەسەر هەموومانە بدرێ بە کافر و موسڵمانانەوە ڕاستە گەبەیەکێ بڵێ کورە خوانە ناس فعلەن ئێمە خۆ زۆر خوانە ناسی پەناگرم بەخوا خۆشەویستەکانم یعنی ئێمە زۆر جارەکو بەشەر لە حەجبی خۆمان ئەچینە دەرەوە لە قیاسی خۆمان دەرەچین بۆیە تووشی هەڵابی بۆیە حەزەکەم ئەمەتان عەرز کەم یعنی زۆر جار ئێمە لە فەیسبوک و لە دیبەیت و لە چات و لە گرووپەکانمانە تووشی هەندێک لە مناقەشەکانە بین زۆر خۆمانی پێوە مەشغوڵەکەین زۆر خۆمانی پێوە شپرزاکەین کابرایە تەنها قسەیە فڕێ ئەیا ئیتر من توێ ببچین وەڵامی بینەوە و مەشغوڵ بین و قسە بکەین بەداخۆی ئێمە لەم شتانەیە فێری ئەوە نەبووین قەت هجوم بکەین پرسیاری بەسیت بەسیت لە بەرامبەرەکەمان کەین بۆ ئەوەی کە بیگرین لە مەوزوعی ئیلحادا بۆی ئیلحاد خۆشەویستەکانم بنی بۆشە هیچ ئەساسێکی نییە فأتى الله بنيانهم من القواعد فخر عليهم السقف من فوقهم هیچ أساسي كينية على شفا جروف هار فانهار به في نار جهنم يعني أو نلي واركي أو نب فاونديشنكي أو نب آيالا كاني ضعيفا هل أخوي وقتك زاني هرسيني وقتك زاني أكبر بوي ببشتواني بروردقار أجر أو هج مليوني إسالة سرزبية أو هج ملياريك إسالة سرزبية هەر هەمووی کافر و بێدین بن ملحید بن ملی ناترسم خوای گەورە بە بێ پێغەمبەر و بە بێداعی جارێکی تر ئەمانە ئەهێنێتەوە بۆ ناو ئیمان بەس بە عیلم بە هیچی تر نا هەتا عیلم پێشکەوێ مەوزوعی ئیلحاد لەبەر یەک هەڵەوەشێ هەتا ئینسان لە چەمکێکی عیلمە لە کناری عیلما مەلە بکات تووشی ئیلحاد ئەبێ تووشی بێدینیە بێ تووشی نەزانیە بێ تووشی هەڵە ئەبێ بەڵام ئەگەر تەعەمموقی کرد لهر اختصاصه لاختصاصه كان ضي مطمئن به ضي ارامه به